ئەوەی لە واقعدا دەیبینین بەداخەوە هەموو کوردی باشووری نیگەران کردووە. هەموومان هەست بەو مەترسییە ناکەین، هەست بەو نیگەرانییە ناکەین کە هێزێکی داگیرکەری وەکو سوپای تورکیا هێناوێتیە کوردستانی باشوور و لەوێ سەربازگە و بنکە و بارەگای کردووەتەوە و لەوێ دایناوە، لەوێوە ئەیەوێ شەڕی کورد بکا، چ کوردی باکوور بێ و چ کوردی باشوور بێ. دیارە ئەمە بە تەنها خۆیان ناتوانن و جەسارەتی ئەوە ناکەن بێن لە باکوور لە کوردستانی باشوور یاخود لە باکووری کوردستان جێگیر ببن، ئەڵبەتە هاوکار و پشتیوانیان هەیە و لایەنێکی سیاسی هەیە پێشیان ئەکەوێ و دەستیان ئەگرێ و هاوکاریانە و ڕێگا نیشاندەریانە بۆ لێدانی کورد چ پارتی کرێکارانی کوردستان بێ یا هەر پارتێکی تر بێ لە باشووری کوردستان. ئەمە ئەوەمان پێ دەڵێ ئەمە زەنگێکی مەترسیدارە. ئەوەی بینیمان لە ڕۆژانی ڕابردوو تەنها بە هێنانی هێز و سوپا ڕانەوەستاوەتەوە هێزی داگیرکەری تورکیا، بەڵکو بەردەوام لە قەتڵ و عامی خەڵکی سڤیلە، بەردەوام لە بۆردومانکردنی شار و شارۆچکەکانی کوردستانە، بەردەوام خەڵکی ئەو ناوچانە گوندەکانیان خاپوورەکا، خەڵکی ئەو ناوچانە دەربە. بێ متمانەییە و نیشانەی بێ مسداقیەتە و نیشانەی ئەوەیە کە بەڵێ متمانە و گرنگیدان لە ناو ئەو حزبە لاواز بووە یاخود پەرتەوازە بووە یاخود ئیلتیزام نەماوە. ئێمە بە هەموو شێوەیەک ئەڵێین ئەوەی ئەوان ئیدیعای بۆ کەن و ئەوەی ئەوان داوای کەن ئێمە دژی ئەمان ئاوەستینەوە و بە هەموو شێوەیەک نابینە لایەنگر. ئێمە نێوەندگیرین ئەگەر بۆمان بکرێ داوا لە هەردوولا کەین شەڕەکانیان ڕابگرن، ئەگەر هەر نەبێ ئێمە پارتی کرێکارانی کوردستان بە برا و هەڤاڵی خۆمان ئەزانین، ئەتوانین داوا لەوان بکەین وەک نیەتپاکیەک شەڕ یەک لایەنە ڕابگرن بۆ ئەوەی ئەم ئاگرە بکوژێتەوە و بۆ ئەوەی بەرنامە و پلانی دوژمنانی کورد لە گۆڕ بدرێ. پێم وابێ ئەوانە موزایەدەیەکە ئەڵێ ئێمە شەڕی کورد بە کورد ناکەین، بەڵام لە واقعدا وا نیە، هەموو هەوڵەکانیان بۆ ئەوەیە هێزی پێشمەرگەی کوردستان هەمووی بخەنە بەرەیەکەوە بەرامبەر هێزی داگیرکەری تورکیا. بە دڵنیاییەوە ئێمە لە ڕابردوو شەڕی براکوژیمان بینیوە لە کوردستانی باشوور، چەندە پێوەی زەرەرمەند بووینە و ئەوە دەیان ساڵ بەسەر ئەو شەڕەیا تێپەڕیوە تا ئێستاش ئاسەواری ماوەتەوە. ئەو شەڕە خوا نەخواستە ئەگەر ڕوو بدا پرشنگی هەموو لایەک ئەگرێتەوە، هەموومان تیایا زەرەرمەند دەبین و ئێمە قەت ئومێد ناکەین بگاتە ئەو قۆناغە و ئینشاڵڵا ناگاتە ئەوەی کە شەڕی کورد بە کورد دروست ببێ.